دستوری بنا به خوده دمه و حمیه خیر و خوشی که قچاخ دلسوز و دوستی بنگه لالش سپاس بو حاضریت او گشت حوال منه بنگه لالش و سراسته بنگه و نبسینگه بر پرسند یکی بارا پترش بر و کرونا کامباخ رونشتنه که رمزی مالدار خستیا اون همی سرچاوه ما هاتنگلی خوشکو برا براستی مین ایرو بری بیستو حیث سالا اگر مدگود بشکوجه که دارا دیموکراسیا کردستان بشکوی ایرو بنسی برا حکومت کردستانی و پرلمان کردستانی و ازمون کردستانی بنگه لالش بخوب و یا دارا که دیموکراسی چق بدایا سرانسری دبرین ازدیا ایرو ابکار و خواتا خواتی نرخاندن مگوداریا ناورو که بروسکین پیروزبایین هر سو سرو کام اکر او پیروزی و پشتوانی و پسنا جناب سروک بارزانی و جناب سروک حرم اکاگ نچیوان بارزانی و جناب سروک حکومت اکاگ مسرور بارزانی و مکتب سیاسی پارتی براستی هیوی دارم ام وکو بنگه لالش دوی کاروان خبات دل آسته وی نرخاندنه بن گیانه کی گرمتر وی باره گران هل گره نو بر پرسایتیه پتر ده نصر ملی خواه بو خزمت کرنا تایبت مدیا ایج دیا و جواک کردستانی بگشتی لوانای وشارتن بنگه لالش لوان بیستو حی ساله قناخت مزن درواز کرنش خبات و خزمته ارشیف بنگه لالش شاهد بنگه لالش کچن خزمت گهاند یا همی واره جیاند ناف جواکا ایج دیده سر آسته روشنبیری درگه کی دیموکراسی را بنگه لالش در باز بویا قادر روشنبیری یا کردستانی گوار خواب، روزنامه خواب، برنامه خواب، اتریادو یا تلویزیون پرتوکت خواب، مهرجانت خواب، سمینارت خواب، دیدارت خواب روشک سرشتی ده بردوام بنگه لالش القادر روشنبیری ملم ملم دزگاه دیتر و خزمتا پەیڤا رەسەنا کوردناسیە کریە ژرویە جواکی و داکو ئەو سایکۆلۆجیەتا یا ترسیای ناو جواکە ئیزدیا دا شوندە بمینە ئەرکێ بنگەهێ لالشە سەرڕاستکردن و سەروبەرکردن و شارستانی کردنا جواکێ و خۆحازرکردن الگل پێکهاتێن دیترێن کوردستانی دوان بیستو حەی ساڵا دا ملم ملێ دەزگایێن دیترێن کردستانی و پێک وەژیانە کە خورد ئاوا کردنە و ڕوحی پێک وەژیانێ گەشتر لێکردنە ناو جواکە کوردستانیدا ئەف فرەفەرهەنگیە کوردستانی بنگەهێ لالش جێ بێبار نەبووە بنگەهێ لالش ڕۆڵێکی مەزن دیتیە فرەفەرهەنگیە کوردستانیدا سەردەستی کەسانێن شارەزا و کەسانێن یێت ملوانت ازدیا و ازدی ناسیه دا پیوندیت بنگه لالش چلگل جواک پرک باوری یلگل جواک خوچه گریه و چلگل دام و دزگاین کردستانی و مؤسسات دبلوماسیت جهانی و دزگایت یو این و رخراوین دیترین جدا جدا اوی بنگهی پیوندیت مکم چه کرنا و کاریا جی اکی لائق بگره الحمی محفلا الحمی بیرهاتنا سر آسته چه اداره دبره چه کردستانه اش آلیه آینی و جناب میر و سماحت بابا شیخ و اولدار اجدیا و سنبلد اجدیا جی رزگرتنین البنگه لالش بردوام بنگه لالش زمانه کی زانستیه گهاندنا راستیه فلسفه اولا اجدیا بو هر میوانه کی هر شانده کی بپرسا هون همیشی شاهدن اجنو تو پینجه ورا زاروکن اجدیا کردستان سر آسته پرورده دوازده ساله خوندنا اجدیا دیه زاروکن اجدیا راستیه فلسفه اولا خودخونن او جهودو او رولو او دسکفتیه بنگه لالشه کدو بزاوین بنگه لالش ناینا حسیب کرن و ناینا هجمارتن برونشتنه که یانجی پیامه که اش آلیه نتوی و
بنگەهێ لالش بەردەوام جەرگێ جڤاکا خۆ دا بەڕەوانیش هەبوونە ئێجدیاگریاش ناسنامە ئێجدیاگریاش تایبەتمەندیە ئێجدیاگریە بەرامبەر وان کەسانێن یێن شوفینی ناسێن بەردەوام ڕاستیە فەلسەفە ئەولە ئێجدیا بەرەو ڤاژیتکردن و ئێجدیش کوردینیە وانوش ئاخا وانوش هەبوونا وان دوورتکردن بۆ هەر پلانەکە سەرۆک و سەرکردایەتیا سیاسیە کوردستانی و حکومەتە هەرێمە کوردستانی داڕێژێش بۆ خێر و خۆشیە کوردستانی بگشتی و ئێجدیا بتایبەت بنگەهێ لالش چەپەرێ پێشیێ یێ خزمەتکارێ وان پرۆژێ خێرێ بە بۆ هەر پلانەکە پیسە داگیرکەرێن کوردستانی بڕێسن بزاوە پرتپرتکردنا ئاخا ئێجدیا بکن بزاوە پرتپرتکردنا پەیامە ئێجدیا بکن بزاوە شاشکردنا جڤاکە ئێجدیا بکن بنگەهێ لالش مینە پێشمەرگە چەپەرێ پێشیێ بەڕەوانیە ئش ڕاستیە ئێجدیا و هەبوونە ئێجدیا و کوردستانیە ئێجدیا تکە بەرامبەری وان نەحەزا و وان داگیرکەرە ئەڤە خۆ بخۆ ژمەرە وێ باوەریە چێ تکن هەبوونە بنگەهێکی هۆسال وان بیست و حەیشت ساڵێ دەرباز بووی ناف دەستگایەن دیترێن کوردستانیدا پێویستیەکە دیرۆکی بوو بنگەهێکی ئێکانەیە ڕێخستیش بۆ خزمەتە جڤاکە ئێجدیا و ڕەوشنبیریە کوردستانی و چاندنە گیانێ پێکڤەژیانێ و هەفقابولکردنێ و لێبوورینێ ناو جڤاکە کوردستانیدا ئەڤی بنگەهێ ڕۆڵێکی مەزندی لەومانێ ئیرۆ کۆمەکە بروسکێن تژی دەستخۆشی تژی نرخاندن بیست و حەیشت ساڵیە بنگەهێ لالش کۆم بوونە و کتترینە سەرئاستێ هەمی دەستگایەت دەڤەرێ چ لەق بن چ قایمقامی بن چ ئیدارە بە چ پارێزگا بە چ موئەسەسات دیتر بن چ کەسایەتیێن دلسۆزێت بنگەهێ لالش بن دیسە سوپاس و سلامەتی و ڕێزگرتن بۆ هەمی وان هەواڵ و موئەسەساتێن بیرهاتنە بنگەهێ لالش ساختکری و پیرۆزکری بویەرەکە بوهادارە لواو خواه و تبایا اندامت بنگه هلالش و جواکه ایجدیا پیروست کم هیوی دارم سقایا کی سرشتی پیدا ببا عمل بنده کنگری خواه یه چاردنا ام کار خواد کنش بی کنگری را بجیانه که گیانه کی نوه روحه که تازه تر گیانه کی گرم تر بنگه هلالش گوهرینات خواده چه که بو پیدا کرنا کۆمەکە کێرهاتی بکارن ئەڤی ئەمانەتی وەرگرن و بگەهێنە کۆنگرێ وێبەتر گەشتتر و ئەرشیڤتر و زەنگینتر سڵاو و ڕێزش گیان و گۆرستان و خێزانێ شەهیدارە سەرفەرازی بۆ کوردستانێ شنگالامەیە لهیڤیە ڕێکەفتنە نابەینە بەغدا و ئەربیلێ ئەم سەدی سەد پشتەوانێ وێ ڕێکەفتنێنە چونکە ئەمزانن کلیلە چارەسەریە پەریشانیە شنگال و شنگالیایە ئەو پەیامە بەڕێز کەریمخان گەهاندی مەجلیس الئەمن ببەلگە و دیکۆمێنت وجدانی خۆ ڕازی کری پشتی چەند ساڵە سێ چار ساڵە گەریان کری و سەرهەدان کری و لێپرسین کری و لێکۆلین کری ئەو پەیام جێ دڵخۆشیا مەبوو لڤی ناڤی کەیسی یان ژی نێڤنەتەویکردن ناڤی کەیسی ئەڤی کەیسی کراسێکی نێڤنەتەوی هیلگرتیە جێ دڵخۆشیە ئێجدیایە ئەمل وێ باوەڕێنە ئەڤ کەیسێ جینۆسایدا ئێجدیا یێ هەرە پێش و سەروبەرسەر و بەرێت خێرێنە مادام یو ئێن بخوا ئیهتیمامی ڤی بابەتی تکە ئەو ژی کلیلە چارەسەریە دەردەسەریە وی خەلکێ مەیە جینۆساید دیتیە مافێ خۆشا ببن و ئەو تاوانبار هەر نەدادگەهێ ئەو ژی بگەهێنە سزایت خوا گەلەک سوپاس بۆ هاتناوە و حازریاوە و سەرکەتی بن و دووبارە پیرۆزە